بەڵێ، سڵاوتان لێبێت. دیارە بەیانی ئەمڕۆ نزیکی کاتژمێر 7ی بەیانی ڕووداوێکی سەختی هاتوچۆ لە ڕێگای پشتێنەی کەرکک، ینی بە تەحدید لە نزیک پردی سۆنەگۆلی ڕووی داوە. دیارە ڕووداوەکە بەهۆی تیژڕەوێکی زۆرەوە بووە، بەپێی وتەی بەڕێوەبەراتی ینی هاتوچۆی کەرکک. ئۆتۆمبیلێکی جۆری ئۆپڵ بە تیژڕەوێکی زۆرەوە هاتووە، لە ئاکامدا ئەلێرە تووشی ڕووداوی هاتوچۆ بووە. دیارە ڕووداوەکە لێرە ڕوویداوە، هەر لە کاتی ڕووداوەکە خۆی کردووە بە ژێر ئەو ئۆتۆمبیلی بارهەڵگرەدا. بە پێی ئامارەکان ئەوەی کە لە بەڕێوەبەرایەتی فەرمانگەی تەندروستی کەرکک دراوە بە میدیاکان، بەهۆی ڕووداوەکەوە 4 کەس، 4 هاوڵاتی گیانیان لەدەستداوە، سیانی دیکەش بریندار بوون. دیارە ڕووداوەکە لە سەرەتا بەهۆی ئەم ئۆتۆمبیلی جۆری ئۆپڵەوە بووە. دیارە بەهۆی ینی بە تیژڕەوێکی زۆرەوە لێرەوە هاتووە، کە هاتووە ئەلێرەوە لە دوو شۆفێری داوە، دواتر لە دەستی وەریگرتووە، خۆی کردووە بە ژێر ئەو ئۆتۆمبیلە بار هەڵگرەدا. دیارە وەکو باسم کرد، بە پێی ئامارەکان کە دراوە بە میدیاکان لەلایەن فەرمانگەی تەندروستی کەرکووکەوە، 4 کەس لەم ڕووداوی هاتوچۆیە گیانیان لە دەستداوە، سیانی دیکەش بریندار بوو، ڕەوانەی نەخۆشخانە کراون بە مەبەستی وەرگرتنی چارەسەر. دیارە وەکو باسم کرد، بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکوک ڕایگەیاندووە کە ڕووداوەکە بەهۆی تیژڕەوێکی زۆرەوە بووە. من دەچمە لای کاک عقید عامر. کاک عقید، ڕاستەوخۆ لەگەڵتین. کاک عامر، سڵاوت لێبێت. ڕووداوەکە چۆن ڕوویداوە، بەهۆی تیژڕەوە بوو یا چۆنە ڕووداوە؟ ڕووداوێکی هاتوچۆی دڵتەزێن بەداخەوە ئەمڕۆ ڕوویدا، بەهۆی ئۆپڵێکی ڤکترا، جۆری ئۆپڵ جۆری ڤکترا کە هاتووە. طبعا ئێمە لە ڕێی حەولیەکەین بازنەی کەرکک. ئەو ئۆتۆمبیلە 5 کەس لەگەڵ شۆفێرەکە 6 کەسی تیا بووە. طبعا بە خێراییکی بەرزاتووە، لەسەر پردەکە کۆنترۆل لێدەستداوە. لێرە سێ ئۆتۆمبیل دەوەستێت بارهەڵگر. ئەم سێ ئۆتۆمبیلە بەهۆی یەکێ لە ئۆتۆمبیلەکان پەکێکەوێ، وا دیارە عەتەلێکی هەیە. اینجا کە ئەو ئۆتۆمبیلە کە کۆنترۆڵ لە دەستەدا، ئەو سێ سایەقە لە تەنیشت ئۆتۆمبیلەکەی وەستاون. یەکەم جار ڕووداوی شێلانە بێت کە لە شۆفێرەکانەدا، طبعا ئەوە نەخێرایەکەی بەرز بووە، یەکێک لە شۆفێرەکان هەڵەدا، ها ئاوێنەکە ئەگە ببینی لە ئاوێنەکەدا ئاوێنەی ترێلەکە ئەوەنە بەرزیەکاتەوە، دوایەوە خۆی پێ ناگیرێ، ڕاتە بن ترێلەکەوە، هەر خۆی پێ ناگیرە، ئاخر شت دێ لەو هینادات لەو ترێلەی سێم. ئەو سێ شۆفێرە دوانیان گیانی لەدەستدا، ئەوەی تر بۆ خەستەخانە ڕەوانە کرا. ئەوەی تریش ئەم 6 نەفەری تەلەبەکان با بڵین دوانیان گیانی لەدەستدا، چواریان بریندارن بەداخەوە. طبعا هۆی ڕووداوی هاتوچۆکە معلومە، لەبەرەوەی خێرایی بەرزی بەکارێناوە و کۆنترۆل لەدەستداوە. طبعا ئەگەر خێرایی بەرز نەبوایە کۆنترۆل لەدەست نادا. ئێمە ڕێنمایی طبعا لە پێشەوە بازنەمانەیە، لەم ڕێیە 3-4 بازنەمانەیە، بە بەردەوام ئۆتۆمبیل ڕاگرین بە شۆفێر ئەڵێن کاکە بەسەر خۆت، بەسەر خۆت برا، هەرچەند تەخیربی کێشە نییە، بەڵام گرنگ ئەوەیە بە سەلامەتی بگەی. ئەمە پەیامی ئێمە بۆ شۆفێرانە. بەڵام شۆفێر ئەگەر نازانم بە چی شێوازێک بە چی لغوێ قسەی لەگەڵا بکەین حتا پەیامەکەمان بگات. یعنی زۆر جار ئێمە مەفرەزەکانمان کە شۆفێر ڕاگرن ئەڵێن ئەم ڕێیە خەتەرە، خێرایەک بەرز بەکارمێنە بۆ سەلامەتی خۆت و ئەو شۆفێرانەی کەوا لێرە هاتوچۆکەن. بەڵام خەڵکانێکی چارەسەری ئەم وەزعە کامیرەیە، لە کامیرە زیاتریش ترێت. سپاس بۆ کاک عامر وتەبێژی بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی کەرکک. دیارە وەکو ینی وتەبێژی بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی کەرکک باسی کرد، ڕووداوەکە تیژڕەوی بووە، وەکو دەبینن ئەوە ڕووداوەکەیە و بەهۆی تیژڕەوی ئەو ئۆتۆمبیلی ئۆپڵەوە بووە کە بە شۆفێرەکەوە 6 کەسی تیا بووە، 2 کەس لە ناو ئۆپڵەکە گیانیان لەدەستداوە، 2 کەس لەو شۆفێرەی کە لە شۆفێری بارهەڵگرەکان کە وەکو وتەبێژی پۆلیسی هاتوچۆی کەرکک باسی کرد گیانیان لەدەستداوە. ڕووداوەکە هەر وەکو باس کرا بەهۆی تیژڕەوێ بووە و بەهۆی تیژڕەوێکی زۆرەوە بووە. لە ئەنجامدا وەکو دەبینن لە وێنەکان ئەم ئۆتۆمبیلە کە بووەتە هۆکاری ڕووداوەکە و کۆنتترۆڵی لەدەستداوە، خۆی لەو ئۆتۆمبیلە داوە، لە ئاکامدا ئەوە ئەنجامەکەی بووە کە بەهۆیەوە وەکو. ئامارەکان چوار کەس گیانیان لەدەستدا و سێ کەسی دیکە بریندار.